هەرچەند دۆست لە لاک وەک براو کەسە، هێندام شۆی مەکە پێت بڵێم بەسە. کەزانی شەوە و دزت لە دەورە، دەست بە کڵاوی خۆتەوە بگرە. کە شێوەیت دی بڕۆ تێپەڕە، سەگ سەرمەلە بە دوو لاوەڕە. گوێ ڕانە کێش زۆر کەس بێگوێیە، کوتەک دەزانێ قۆناغ لە کێیە. بۆ چەنەبازی کە نەزاندووە، لە بەهەشتەوە کوتەک هاتووە. ئەوی بۆ مەنسەب بەرچاو چوو فێرن، لەگەڵ لێکەوت ڕوو وەردەگێڕن.